ئێرە سنووری برادۆستە، چەندین سەرچاوەی ئاوی گرینگی هەیە و تا ئێستاش نەتواندراوە سوود لە سەرچاوە ئاویەکانی ناوچەکە وەربگیرێت. هاوڵاتیان باس لەوە دەکەن، پێویستە حکوومەت گرنگی بدات بە گلدانەوەی ئاو بۆ دروستکردنی بەنداوی بچووک لە ناوچەکەیان. دروستکردنی بەنداوێک یاخود چەند بەنداوێک لە چەند شوێنێکی دەڤەری برادۆست گرنگێکی تایبەتی هەیە و سوودی ئەوەی دەبێت لە چەندین لایەنەوە کە یەکەم هەلی کار بۆ چەندین کەسی ئەو دەڤەرە دەڕەخسێنێت و لە ڕووی کەرتی گەشتوگوزاریشەوە گرنگێکی تایبەتی دەبێت و بوژانەوەیەکی تایبەت دەبێت لە ڕووی گەشتوگوزارەوە و هەروەها لە ڕووی ئابووریشەوە کە گەشتیارێکی زۆر ڕوو لەو ناوچەیە دەکات بەهۆی ئەو بەنداوە و ئەو شوێنە گەشتیارییە، بەوەش دەبێتە هۆی بوژانەوەی ئابووری ناوچەکە بە گشتی. هەروەها لە ڕووی سامانی ماسی بێ گومان دەبێتە شوێنێکی گرنگ لە بڵێم بەرهەمهێنانی ماسی کە سامانێکی گرنگی دەوڵەتانە و خۆراکێکی گرنگیشە. ئێستا ئەو ئاوەی لێرە هەمووی بە هەدەر ئەڕوا، ئەگەر بەنداوەک دروست بکرێ ئەو ئاوە بە فیڕۆ ناڕوا، لە وەرزی هاوین دەتوانرێ چەندین گوند سوودی لێ وەربگرن وەکوو ئاودێری. ئێرە سەرەتا بە پردی زەنان ئەناسرێتن، لە ڕووی ڕووبار و کەشوهەواوە شوێنێکی خۆشە، بەڵام شتەکەی لێرە کە کەم و کوڕێکەی لێرەدا لە چییە بەنداوی نییە، دوو و دووەمیشان بەپێی پێویست خزمەتگوزاری نییە، خەڵکێکی زۆریش ڕووی ڕوو لەم دەڤەرە ئەکا. بەڕاستی زۆر پێویستە حکوومەت بەنداوێک لێرە دروست بکا بۆ ئەوەی ئاوەکە بەفیڕۆ نەچێ لە پاشەڕۆژە ببیتە بە شوێنێکی گەشتیاری. ئێستا ئەم ڕووباری پردی زەنانە هەر چۆن ئەبینیت سەیری بکە ئاوەکە هەموو بەفیڕۆ ئەچێت. هاوڵاتیان ڕۆژانە سەردانی ڕووبارەکانی ناوچەکەیان دەکەن بە مەبەستی ڕاوەماسی و مەلەوانی و بەشێکی دیکەش بۆ بەسەربردنی کاتەکانیان چێژ لە ڕووبارەکانی سنوورەکەیان دەبینن، بەشێکی دیکەی ئاوەکەش بەفیڕۆ دەچێت و سوودی لێوەرناگیرێت. سەرچاوەی ئاوەکانی دەڤەرەکە بەشێکی لە چیاکانی سنوورەکە بەفری لێ دەتوێتەوە و دەرژێتە ناو ڕووبارەکان. لە ڕابردوودا بڕیار بوو دوو بەنداو لە سنوورەکە دروست بکرێن، بەڵام تا ئێستا ئەم پڕۆژەیە نەکەوتووەتە بواری جێبەجێکردنەوە. بە دروستکردنی بەنداو لە سنووری قەزای سیدەکان، هەلی کار بۆ گەنجان دەڕەخسێنێت و کەرتی گەشتیاری و کشتوکاڵیش دەبوژێتەوە. سیروان برادۆستی، شارپرێس، سنووری برادۆست.